باخی گشتی یکی کلا سنبولا هر جوانکانی شاری سلمانی دیاره میجوکی یا خود لمجوی دروز کردنی باخی گشتی اگر تو با سالی 1937 تاوکو استاش ام شوانه یکی کلو شنانی که همیشه کسایتی جاوازکانی لچینو توج جاوازکان همیشه کو کردو توا دیاره لمجوی دروز منو تاوکو است باخی گشتی چند جاره بنوژن کراو تو بخوشحالی و لیستاش دا بچندین دیزاینی جاواز و هر وها چندین کاری تایبت و جاواز توان را و جاره گیتر بروی خلکانی سلیمانی و کسانی بیانیشو و کسانی که لنو شار سلیمانی شار میجو کی دیاریان هی لنو شار که بتوانن که جاره گیتر بشه وازه کی جاواز تر سردانی باخی گشتی بکن دیارا لمراسی مکه دا دوینه که باخی گشتی جاره که تر بروی خلکا کرایه و چندین چالکی تیه برای وچو گفتگو کم لسر تاوی مراسی مکه و تاوی چالکی کن بمیان داری زور برس کامران قره داخی که برای زیان هنرمند و شوا کرنو کش ساعت مگزین میوان که کامران گیان سلاو لبه زور بخی بی سلاو زور سپاس با تو یادگاری و هل باخی گشتی والله هی کاتی دراسه سعی کردن لیو زور به من او کاتالی خوندم من کردو و سعی من کردو بله. مانی شهر سلیمانی زوری نه او یادگاری. بله بله زور به هلا به سمت دکتر عرازی برام روز جاوتی من لم رکن سعی مکه ها رکن تلی من لم رکن سعی مکرد بله مو ماو یک دابران یک دروز بود خوش بختانه اس دی سان چون تو سر او ریتم او خلق اتوانه با عرازی خوی سدانی باقی گشتی کات. دوین لکرنوی مراسم مکه و بو شواز و دیزاین جوازا گرای تو با کم سردمه لگل هاورکانی خود کم لوان لگل بو یادگاری تن باز کرد طبعا نیکی لو تانی با خیگشتی دوینه که هستم تناند نک با بونی هستم با بونی شیط دوینه یعنی او گرامو بو هشتاکان لگل هاورکان مانا کلو سعی مانا کردو سردانی او شونه مانا کو جور یک لعزاری و فضایی که زور خوش جاب و لکاتی که ایم او کاتا لجور دا صلاتی که رجمع راست یعنی لجور دا صلاتی که بوید که چوسا بوید و بلام نناو باقی گشتی هناسی که آزادی دهو بلام بداخو ماویگ لمو پیش لجور سایی دا صلاتی خو مانین بلام باقی گشتی من لزود کرابو یعنی هاتین ام فرم من دی سانو یک خسته و آزادی داره و آزادی نه و باخی گشتی من کرده و به سنبولی که جوانی با بانو برامی که آزادی و پرلگش او نشئی که جاره راسته باشه که کامران پیم خوش بس لامراسیمی کردنوی باخی گشتی بکن جاره باخی گشتی همیشه شونگ با کردنوی تاوی چینو تو جکان و بکو خود و تخند کار بوی لانه زورگ لهنرمندان زورگ لکسانی اصایی یادگاری زوریان لنه و باخی گشتی هبی بلام ام جاره کمالک بابلین شوازی جیاواستر کمالک خدمت گزاریتر لنو بخش که اتر لموضوع فراهم به با خلق مراسم که چند دستی پکر دونه و چی تن او نمایش کرد بله دونه من لیرو سپاس که زور با برس پارزگاری سلمانی برای از خاتو لیلی اثرو که شاروانی و اندامانی انجومنی پارزگا و اندامانی انجومنی شاروانی و همو او برزانی که توانی من بردی کی بچوک دبی کی آو با خدمت کنی ام پارک چون که من زیاد ل شوارمان ابی بردم اگم لیه که روزانه برای برایتی باخچه کن برای بری باخچه ی باخی گشتی چه کاری کرده چه نوجن کرویه کرده چه خدمتی کرده بام پارک بای من لیرو دستی یک بیه که یکی کارو کارمندو بر پرسی حکومی کمپانی کن او چند کمپانی که کاری انتیا کردو براسی زود خوش بام باو کار دست جمعیه دونه که لما رسمی باخی گشتیا که کرایه و اوکو پیشتر با جنابتم بونو برامی که سالکانی هشتا با جو معنی بلوت معنی هات و هست من بحالاوی او یا پراخو او گشتو سیرانی خوی اکرد اوکو پیشتر جناب دا اماجد بیکر لسی و حوتو حتا سالکانی پیش هشتاش خلکانیک زور سردانی اویانه که اوکو جناب دا اماجد بیکر گشتو گزار بو لکاتی که باخی گشتی قراغی شار بو او کاتک خلق شو چه سیر استا که باخی گشتی لناو جرگی شارایا و خلق بیا بش بیل سردانی کردن دوینه لسر ام فرما زور بجدی ایشان لسر کرد برایس پارزگاری سلیمانی و برایس خاتو لیلا که من پیلم سروک تاقانه که براستی اما پیالدانی سروکی که زور یعنی دلسوزه با کارکانی و استافه برزی که لگلین اوین کارکانی سرطای کردنوکی باقی گشتی با مراسیم یک بو ایم لوی کمال کاری هنری من انجام ده یک لوانه زیادر لهجده هنرمند لهر دو رگز لتمنو لازمون لگنج و حتا گاتا خوان با ازمون کانو کو پیایو کی هنرمندی وک ماموسا حکمانی دی لگل معنی بو خویند کاری کناغی کتایی پیمانگه هنر جوانه کانو زنکو من لگل بو ام تیکل کردنه بو خوی فرمه کی زور جوانه ده با هنر و استکان درسته به
دوام دوای او اما لناوم چالاکیانه چوار پیکر مانه دیارم بشه گل سیمپوزیوم که تو است آماده پیکر بله بله با خوش حالی و ام بلین وینانا هر وینینی و باخی گشتی درست کرانه و هر کسی آزاد بود بشه کن لابسترات دایشان نکرد بس یک بشه کن ناو باخی گشتیان درست کرده و دوای ام تابلوانه سرجمیان سرجمیان اما اکین بدیاری بودل سوزی سروکاتی شاروانی سلیمانی ولوی لناو حالا کانه حل بواسه. اوت با کو برست مودیم چهار پیکریش من هبو. ام پیکران هر بخوان یکی کن، هر یکیم بخوی اوتارگی اوتاریچی خوی لپشت ابو. پیکری یکم که هنرمند علی عزیز درستی کرد بو که کویت ازون یکمی خواره و که آماده بو آزادی لچوار چو داخل کان داخل او کان. کمرفت نبود آن خوی کتوبندی. او واقع بکه کتیارجی و پیویست من باید اما لام فضای در بچین. اما یکی از کارکان بو کسایتی نبود تنها فرمی که آزاد بود. یکی گلوب پیکرانی تر باسی خزانه که فرمی که ابسترکتی تیابو که آماده بو منالکو باوکی یا منالکو دایکه. یکی گلوب فرمانه که زور لای من زور من از لام زور عزیزه. اویش آیا خانمی که لسر زویکینا و مناو جن نشتیمان ما تیکلمان کردو با با زویکا. امرو دیمانی که زور عجیب من بینی که روشتم لایک لبردم یانوست بو هست ما کل لبردم دای کانوست بو هست ما کل لبردم عزیز یکانوست بو یکی لو پیکرانی تر که براسی زور بلامانو جوان بو اویش پیکری همه جانه دیارا همه جانه یکی کل خوشویستانی شهر سلیمانی و بار ناکم کس هبه نی ناسه لیرا پرسیاره گفت الان بو همه جانه بو همه جانه همه اتوانم بلیم جوانی که خورس کی زور عجیبیه. همه به همو تمنی که بخواد بناموس بناموسی کی نکردو. لکاتی که خالکانی زور روزانه دیان بناموسی کنو خوشان به بناموس ندن لقلم. آن فرمی همه اما گرنجیتی. همه لیونان لیو ل مهربانی. همه جوری که لو کسایت یعنی اتوانم بلم چون الان شاعری یا ادیبی اگر نوسری 100 سال دروز نبته و همه بخوی جوازی که اتویه. لونی صدان هنرمند لم شاعره به لیکاتین. دهان راجعند کاری وقت جنابت هی بله یک کجین. اکریلم شعره یک کس میپیبل لحمه چی؟ یک کس میپیبل لحمه چی؟ یک کس میپیبل روز جان من لحمه عاجز بوما. دیار اما خوی بو خوی کامل ولامه بو خالکک. او پرسیاره کن الان بو حمه. پرسیاری که تل من کرده علیه چون اکری حمه که لگر رز ما بو بر رز و شی شیتی با کاری ناو. اما الان حمه بخش راوی کی جوانه؟ بد خواب. حمه سانی بخش راون آن. نسرای و حمه بوله پال نالی و سالم و شهید آرامه. ملی رو پیلم. اگر نالی و سالم و گوران و محویو شهید آرام بمانه خویان آهاتن پردازند سپی کری حمه دانه. چون که او پیوانه لجوانی مروف دیگشت بون. آنزانی مروف چقدر سیتی که؟ یه مل جوان مانه پیش اوی شاعر بین یا نسر بین یا عدیب بین. ابی مروف بین. کتو مروف بی همش تکانی تر جوانه. بلام هرچی بید هرچی بیلم دنیایه. که آم مروفا، آو فرم مروفاتی اتیان ابو تو کسی کی دست پارچی؟ بوی اما همه من همه جان من دانه ام پیکره ما فکی سرکی و ارکی سرشنی هنرمنده کشونیک بو همه دبین بکه ل لروی پیکره و لروی خدمت گذاری خوی و لروی شون و لروی جلو برگ و بلام امیان زور زور پیوسته بلعنی پیوندی داره و کجینگا بو حمکان، بو حمجان کان، بو خاتون کانی سر شقام، شونه که بی، بوی تیالانیک به حسیله. در این ویدیو که دوام بینیم حمجان زوری پلش بو، هر سری پیکره که خوی کرد که بردیل سال درداری تاب ابرین. حمجان زوتر لیب. یکی بله جوانی کانی. زوتر لیب. لوا جوانتر او بو کسی که خوی کرد. راسته. او فرمی خوی یکسر زنی چه؟ اما خوی بو خوی جوریه که هنرمند که تیابو که. که که فاروق درسی و فاروق عبدالرحمن کارکی کدوم با بخوبخشی که با خوبخشی دستی خوش بیه اتوانم بلیم ایم اکو گروپی و دلخوازو کو کامران قرداخی تنها توانی و معنی ماتریال کنی بوده بین کی بلام لیرو مسواسه کم روزانه اون دیگه که خورده بو وضعی طالت یک شو بو حتی پی مدن فاروق جان با قرآن دوای او من مگر داخلی خسته خانه بکم خلکانی کیسه لیرو زن اما بم هنرمند جوانه صفت دلار من ناوپی و دیان روز و شو ایشی تیک رو بایی فرمه که همه جوان درست کرد دیان جار بیک و تیک من ناو تو کارکو ایش من لسه کرده تو لیرو دسی خوش به چای ما چکم هر بمینو تند روز بیر مراسی که لو بابتانی که هیوادارم که بتایبت خلقی شهر سلیمانی که است اما امرو گفتو گول سر باخی گشتی و لسر نوی کردنو یکین او پیکرانی که کامران کلیو دان راون و که خود اماجد با کمالیک لکه سایتی دیار کر که
زۆرینیان ناوێکی جوانن لە ئەدەبیاتی کوردیا و لە شاری سلێمانییەوە توانیوانە کە پەرە هەم بە ئەدەبی خۆیان هەم بە هونەری خۆیان بن. تا چەند گرنگە ئێمە لە مەودوا ئاگاداری هەم باخی گشتی بین لە ڕووی تەواوی ئەو خزمەتگوزاریانی کەتیایەتی و بەتایبەتیش ئەو بابەتە هونەریانەی کە لە نێو باخچەکەیان بەبڵێن وەکو ئامانە تێکن. ئەم پرسیارە زۆر جددنیە. هیوادارم خەڵکیش بە پێی ئاستی جدیەتەکەی بە ڕێزەوەری بگرێ. کاتێک کە سەدانی باخی گشتی ئەکرێ، ئەو پاشماوەیە ئەو کەلوێ بەکارێنی جێی بمێنی، ئەمە شوێنێکی فەزایکی ئەوە فراوان نیوەکو دەشت و دەرەکان بەجێ بێڵ و بەیانی بڵێ من ئەمڕۆ لەژێر ئەم دارە دانیشتم دوو بەیانی ئەچم لە قەراق لەژێر داریکی تررا دانیشتم یا لە دوکان لە شوێنی تررا دانیشت. پێویستە وە حسابکە کە سبەی نییە یەتەوە لە هەمان شوێن دانیشێ، واتە ئەو بەڕێزانی کە سەردانەکەن ئەبێ زۆنگیەکە موابزانێ مەتبەخەکەی خۆیەتی، زۆنگی دۆ موابزانێ ژووری میوانەکەیەتی، زۆنگی سێ موابزانێ هۆڵەکەیەتی، زۆنگی چوارە موابزانێ ژووری میوانەکەیەتی. کاتێک کە بەم فۆرما داخلی ئەم پارکە ئەبێ ئەم پارکە بە پاکۆخاوێنی ئەمێنێتەوە. بۆی لێرەوە داوایەکی برایەنە، دۆستانە خۆشەویستانە بۆ ئەم خەڵکی ئەم شارە حیات کە سەردانی ئەم شوێنەکەی هەوڵ بدە لە دوای خۆت هیچ پاشەڕۆیەک جێبمێڵە، هیچ شتێک جێبمێڵە کە بێتە هۆی ناشرێنکردنی ئەم پارکە. ئەم پارکە هەوڵماندوونێکی زۆر دراوە تاگەشتوەتەوەم ئاستە. ڕاست تەکلیف و داواکاریەکی زۆر کراوە، هەم وەکو سەرۆکایەتی شارەوانی و هەمووکو پارێزگار و ئەندامانی ئەنجومەن ئەتوانم بڵێم بە تەکلیف شوێنەکانیان چاکردوێتەوە. ئێمە هاتوینێتە سەر سفرەیەک کە بۆمان ڕازاوەتەوە. ئیدی پێویست ناکە ئێمە دەستخێنە ناو ناشرینەکانیەوە. هەرکەس ئەگەتوانێت ڕۆژێک گوڵێکی نوێ بێنێ بیڕوێنێ، هەرکەس ئەتوانێت بێت چڵە دارێکی وشک بوو پاشی کاتەوە، هەرکێ زانی دەبێت کی ئاو فڕێدراوە بیکاتە سەلەی خۆڵەکەوە. جگەرەکە بەدەمتەوەی کە یکێشی ئەزیزی من کە چەنێ زیانی هەیە، بەڵام ئەو زیانە بەس با بۆ خۆت بێت. دواییسکۆتایی جگەرەکە سەلەی خۆڵەکە و کە لە هەموو مەمڕەکانە هەمووی پاک ئینداراوە، ینی شوێنی سەلەی خۆڵدانرا وەک جاران نییە بەلە وڵی من نازانم ئەم پایینی جگەرە کۆتایی جگەرەی بخەمە چۆ. هەموو شوێنێکی تایە پاکوور خاوێنی هەموو دابین کراوە، سەوزایەکی جوانی تایە، دار و درختێکە هەموو شکانی و برا و پاکراوە و لاەن بەڕێوبەراتی باخچەکانەوە. نازانمیانی تر ئەگەر بەجددی لەگەر ڕێزمە لە هێمە هەر جوانەکانی بەجددی لەگەر ڕێزمە ئەگەر ئەمە بکەی بڕوا بخوا و گرێت، ئەمە غەدێکە بەرامبەر بە مرۆڤایەتی بەرامبەر بۆ پارکە بەرامبەر بە مێژوو شاری سلێمانی. دەست خۆشکا کامەران، پێم خۆشە دەرفەت پێ بزانم کە کا کامەران کاری نوێی هەیە یاخود سەرقاڵ و مەشغۆڵی هاوڕێکی سریکا. ئێمە ئیس لە ناو باخی گشتیە حەزەکەم ئاماژە بۆ بم لە دوای تەوابوونی شوێنێکەیە ئەتوانی بیدانیشی قاوەیەک و چایەک بخۆی. لە ناو ئەم شوێنە کتێبخانەیەکی تایە، ئەتوانی کتێبۆر گری بخوێنیتەوە. لەم شوێنە ستەیجێک هەیە هەفتەی شەوێک لای موزیکیکی هێمنی تیابێ کە گەڕەکانی چوادۆرمان بێزار نەکەین بە گۆرانە ڕەسەنی کوردیەکان. پاشان شەوەکانی تر فلم ئەبێ و ئەو یادەورانی سلێمانی لە ڕێگەی ئەم فلمانەوە لێ ئەدرێتەوە. وار هونەرمەندێک، هەر شاعیرێک، هەر نووسەرێک، هەر ئەدیبێک، هەر بەڕێزێک، هەر ڕەخنەگرێک ئێوێ لەوێ کۆڕ و سیمینار ببەستێ ئێمە هاوکارێ بین. واتە ئەبێت بە ماڵێکی پڕمەعیفە، ماڵێک کە ئیتر چۆڵەوانی بەخۆیەوە جاری تر نابینێتەوە. بۆیە هیوادارم هەموو ئەو بەڕێزانی کە پیان خۆشە سەدانی باخکەن، هەسەدانی ئەو شوێنە بکەن، ئێمە ئاگادارکەنەوە بۆ ئێمە بتوانین خزمەتیان بکەین و شوێنەکانیان بۆ ڕێک بکەین. کاتە دەرفەتێکی زۆر باشە بۆ زۆرێک لە هونەرمەندان و لە ئەدیبان و نووسەرانیش. و هەفتەی لە مانگی جارێکە دوو مانگ جارێکیشە سیمپۆزیۆم بۆ شێوەکاران ڕێکەخەینەوە. و لێرەوەشۆ داواکەم هەر دامودەستگایەکی حکومی یاخود دەوڵەتی یاخود وەکو ئەم دامودەستگانی بەڕێستان پێی خۆشە تابلۆی ئۆرجینالی هەبێ، ئەتوانی پەیوەندیمان بۆ بکە، کەم تیم کورفە موادەکان دابینەکەی و ئەو هونەرمەندانی کە لێوێ کارەکەن و پاشان تابلۆکان ئەتوانێت بیکا بە هەدێ بۆ خۆی لەو دامودەستگەکانی خۆیان دای بنێ ئیتر بادوورکەون لە تابلوانی بازار و لە ناو شوێن و دامودەستگا هونەری و ئەدەبی و ڕاگەیاندکارەکانە تابلۆی ئۆرجینالتان هەبێ. بە هیوای بەردەوامی سوپاس بۆ بەڕێز کە کامەران قەرەداخی هونەرمەند و شێوەکار کە لە مشەی پرۆگرام لەگەڵمان بووی.